سلام علیکم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بە ڤیدیۆیەکی نوێ. ئەوڕۆ هەوڵ دەدەم لە ڤیدیۆیەک وەڵامی زۆرینەی پرسیارە باشەکانی ئێوەی خۆشەویست بدەمەوە. زۆر پرسیارتان نووسی بوو، نزیکەی 500 پرسیار لە یوتیوبی و 400 500 پرسیاریش لە فەیسبووکی کە لە هەردوو لا پۆستم کرد. وتم هەر پرسیارێکتان هەیە کە تاوەکو ئێستا باسم نەکردیە لە بواری video game یان پرسیاری تایبەت حەز دەکەن لەم پرسن، لە ڤیدیۆیەک وەڵامی بدەمەوە. ئێستا با دەست پێ بکەین، وەڵامی زۆربەی پرسیارەکان دەمەوە. بێگومان ناتوانم وەڵامی 1000 پرسیار لە یەک ڤیدیۆ بدەمەوە، نامەوێ ڤیدیۆیەکە دوور درێژ بی، بەڵام وەڵامی زۆربەی ئەو پرسیارە گرنگانە دەدەمەوە کە لەوانەیە تاوەکو ئێستا باسمان نەکردبی یاخود وەبیرهێنانەوەیەک بی لە بۆ ئێوەی خۆشەویست. تکا دەکەم دگمەی like دابگرن با ئەو ڤیدیۆ زۆرترین لایکی لەبۆ بێ، بستە ناو trending یوتیوب، ڤیدیۆیەکە زۆرترین view لەبۆ بێ، channel ەکەمان پێ active تر بی. سپاستان دەکەم گەر دگمەی like دابگرن، subscribe ی channel ی ژیر بکە گەر تاوەکو ئێستا نەتکردیە، بابەتی سەرنجڕاکێشی تێدا بڵاو دەکەمەوە. با بە یەکەم پرسیار دەست پێ بکەم لە فەیسبووکەوە. خۆشەویستێک لە فەیسبوک بە ناوی محەممەد ئیدریس دەنووسێ: سڵاو کاک ژیرجیان، ئەمەوێ بپرسم لە ناو کورد بۆچی زۆر خەڵک گرنگی بە بەدەستهێنانی trophy و platinum لە یاریەکان نادەن؟ چونکە هەر یاریەک گەر بۆ platinum هەوڵ بدەی ئەوە تەواوی دنیای ناو یاریەکە ئەبینیت. دوو نمونەی زۆر بچووک بێنمەوە. لە یاری God of War 2018 trophy یەک هەیە ئەڵێتن ئەبێت پەیکەرێکی ثۆر بشکێنی کە لە یاریەکە هەیە. پەیکەرەکەی زۆر گەورەیە، بە شێوەیەکی زۆر جوان ئەشکێندرێت. تەبعەن یاریەکە چەند جارێک تەواو شتێکی وا لێ دەدۆزیەوە. بە هەمان شێوە لە یاری The Last of Us یەک کاتێک بە کارکتەری ئێلی یەکەی بۆ یەکەم جار سەیری جانتای ئێلی یەکەی، دەتەوێ نامەیەک بدۆزیتەوە کە لەلایەن دایکی ئێلی بۆی بەجێ ماوە. بەو نامەیە ئەزانیت کە دایکی ئێلی مردووە کاتێک ئێلی لەدایک بووە. بەگشتی مەبەستەکەم ئەوەیە بە گشتی بۆ خەڵک گرنگی بە trophy و platinum هێنان لە یاریەکان نادەن؟ زۆر سپاس بۆ وەڵامدانەوەت و دەستەکانت خۆش بێ، بە هیوای سەرکەوتنی زیاتر. زۆر سپاس کاکە محەممەد ئیدریس، پرسیارێکی زۆر جوانە، بۆچی لە کوردستان گرنگی بە trophy نادرێت لە ناو یاریەکان؟ گەورەترین هۆکار ئەوەیە کەوا خەڵک نازانین trophy چییە. دووەمیشیان ئێستا کەشوشی من دەزانم trophy چییە، بەڵام کاتم نییە بتوانم زۆربەی trophy یەکان بەدەست بینیم یاخود platinum بەدەست بینم. Platinum واتە تەواوکردنی سەرجەم trophy یەکان یاخود وەرگرتنی سەرجەم trophy یەکان، ئینجا platinum بەدەست دێنی. کاتێکی وەری دەگری ئەگە یاریەکە 100% زۆربەی challenge ەکان و نارم هەر هەمووی، بەڵام زۆربەی challenge ەکان و زۆربەی activity ەکانی ناو یاریەکە ئەنجام. هۆکارەکە بێگومان یەکەمیان وەکوتم خەڵک نازانێت trophy چییە. با لە ئێستاوە بڵێن بۆ کەسانێک کە trophy چییە. Trophy خەڵاتێکی بچووکە لە ناو یاریەکە دەدرێتە ئەو gamer انەی کە شتی جیاواز ئەنجام دەدەن. بۆ نمونە پەرەپێدەرەکان لە شوێنێکی یاریەکە نهێنیی بچووکیان داناوە یاخود ڕێگایەکیان داناوە، دەرگایەکیان داناوە کە زۆری نەمان بەو ڕێگایە داناڕۆین، واتە ئەو ڕێگایە سەرەکیەکە نیە، ڕێگایەکی لاوەچیە. بە ڕێگا لاوەچەکەدا دەڕۆی، دەرکەکە دەکەیەوە یاخود boss fight ێکی لێ تەواوی دەکەی یاخود شتێکی بەدەستی دێنی، یان وەکو کاکە محەممەد دەنووسی پەیکەرێکی تێدا دەیشتێنی، یاریەکە خەڵاتەکە دەکات بە trophy، خەڵاتێکە دەکا و خەڵاتە لەسەر شاشەکە دەنووسرێت trophy PlayStation، لە Xbox دەنووسرێت achievement. جا بە کۆکردنەوەی سەرجەمەوە achievement و trophy یانە، واتە یاری تەواوکردنی یاریەکە 100% platinum بەدەست دێنی، کە واتە تۆ کەسێکی تەواو یاریەکە تەواو کردووە، هەموو شتێکی یاریەکە تێدەگەی یاخود بینیوتە. شتێکی زۆر زۆر گرنگە، بەڵام زۆربەی gamer ان نەیان و ئێستا گەر زۆر جار دەڵێن ئیستفادەی trophy چی؟ ئیستفادەی ئەوەیە تۆ شارەزای 100% یاریەکە دەبی، هەموو شتێکی ئەو یاریە دەبینی. من وەک خۆم حەز دەزانم trophy چییە، بەڵام من وەک خۆم کاتم نییە. من زۆربەی کات لەبەر ڤیدیۆکانی یوتیوب دەمەوێت بە کەمترین ماوە یاریەکە تەواو بکەم، تێی بگەم، مێشکی خۆمی تەواو بستە ناوی، بزانم چیرۆکە چیە، gameplay ەکە چیە، تاوەکو ڤیدیۆ لەس دروست بکەم. لەوانەیە کاتم نەبێتم 100% یاریەکە تەواو بکەم. بەڵام بۆ کەسانێک کە حەزیان لە یاریەکی تایبەت هەیە، چەند جارێک کردوتیانە، تکا دەکەم بۆ جاری داهاتوو کە یاریەکە کردەوە بە شێوەیەکی تەواو بیکە، سەرجەم شتەکان تەواو کە، trophy ەکان سەرجەم ئەنجام بدە. لەناو setting ی یاریەکەی هەیە. ئێستا بە تایبەتی لە console نوێیەکان دەزانی کە چۆن trophy بەدەست بین یاخود لە یوتیوب search کە دەدۆزیتەوە. پرسیارێکی جوانە، سوپاس بۆ پرسیارە. دێڤین هەوازی دەنووسێ: سڵاو کاک ژیری خۆشەویست، کامیان PC یان جیلی نوێی console؟ وەکو خۆم من console م خۆشتر دەوێت لە PC. من هەم PlayStation 5 م هەیە، Xbox Series شم هەیە، PC شم هەیە. ئەتوانم یەکێکی هەڵبژێرم، بەڵام وەک خۆم من console هەڵدەبژێرم لە بۆ یاریکردن، لە بەرەوەی تام و چێژێکی تایبەتی هەیە و نۆستاڵژیا لە بە من، چونکە کاتی خۆی بە console یاریم کردێ، بۆیەش من وەک خۆم console هەڵدەبژێرم. پێش ساڵێک وتم review بۆ فیلمی Inception ئەکەم، هەر چاوەڕێم. کاکە سەرهەد نووسیتی، ئینشاءاللە لە channel ی ژیر دوو لێ بڵاو دەکەمەوە، چاوەڕوان بە. میرکۆ سامان دەنووسێ: سەرەتا ڕێزم هەیە بۆ کاکە ژیر، پرسیار یەکەم ئەوێ چاوەڕێی بەشی نوێی درامای Peaky Blinder یت؟ ڕۆژ بە ڕۆژ ژمێرم تاکو دەگەم بە Peaky Blinder. ڕاستە ئەڵێن Mr. Bean یەت؟ وەڵایی دەنگۆیە، بەڵام فەرمی نییە، بزانم نازانم دێ یاخود نە. ئەتوانی review لەسەر فیلمی Kingsman بکەی 1 و 2؟ زۆر خۆشەویستی و بەڕێزی. وەڵایی چاوەڕێمە Kingsman ی نوێ بێتن کە بەنێ بزانم تەنیا ناوی The Kingsman ە یاخود The Kingsman ە، ئەوی ببینم ئینشاءڵڵا review لە بۆ هەردوو بەش. کاکە زەکەریا نزار دەنووسێ: Halo تاقی کردوتەوە لەسەر Xbox؟ ئەگەر تاقیت کردوتەوە یاریەکی چۆنە بەلاتەوە؟ من تاوەکو ئێستا یاریەکانی Halo تەواو نەکردی هاوڕێیان، تەنیا بەشی یەکەمی یاری Halo ی کۆن، نازانم چی Combat ە، هەم بەشێکشم لێ کردێ کاتێک Xbox ەکەی خۆم کرد لەسەر Game Pass ی، هەم بەشێکم لێ کرد، بەڵام تەواو نەچوومە ناو عمقی یاریەکان. چاوەڕێمە Halo Infinite بێ، پێش Halo Infinite ی بێ زۆر بەشەکان ئینشاءڵڵا تەواو دەکەم. بە هەمووی 5 کاژمێرێک یاریەکەم کردێ، بۆیە ناتوانم بڕیاری خۆم لەسەر دەم، چونکە زام یاریش چەند گەورەیە لە بۆ gamer انی Xbox. کاکە عەبدولڕەحمان ئارخۆشناو دەنووسێ: beatbox دەزانی یان حەزت پێیە؟ سڵاو ڕێز و مامە ژیر. وەڵای beatbox دەزانم. ئەوە beatbox ە بەڵام حەزم لێتی بەڵام نازانم. سرود قاسم دەنووس نەوەی نوێ لە Xbox و PS5 بەڕای تۆ چی دەگۆڕێ لە بواری game؟ ئایا تەکنەلۆژیا دەگەێنێتە ئەو ئاستەی کە تاوەکو واقع بیتن؟ بە بڕای من هەرگیز هیچ کاتێک تەکنەلۆژیا چەند پێشکەوتوش بی ناگاتە واقع، لەبەرەوەی چای مرۆڤی دائیمان جیاوازەکە دەبینی و گەورەترین جیاوازیش لە نێوان یاریەکان و مرۆڤەکان جوڵەیە وەروە چاوە. چاوی کارکتەرەکان هەرگیز وەکو ڕاستی لێ نا، لەبەرەوەی ناتوانن motion capture ی چاوی مرۆڤ بکەن. motion capture ی دموچاوی دەکەن، مەسەن خاڵەکان دادەنێن، بەڵام چاو زۆر کامێرە دادەنێن بۆ چاو، بەڵام قەت وەکو خۆی ناینەوە. وەروە جوڵەی دەست و قاچ هەرگیز وەکو خۆی نایەتەوە، مەحاڵە. لەوانەیە بگەین ڕۆژێک کە زۆر زۆر بەڕاستی بچی، بەڵام چاوی مرۆڤ هەر جیاوازەکە دەبینێ. بەڵێن ئێزەحمەت بەڕای تۆ Xbox One تا چەند ساڵی تر update ی بۆ دێت؟ بە قسەی مایکرۆسۆفتی بی تاوەکو 3 ساڵ 4 ساڵی دیکە update ی لە بۆ دێ. زەندی ڕەسوڵ دەنووسێ ئەگەر بمانەوێ سەیری فیلمەکانی هۆڵیوود بکەین کۆن و نوێ لە کوێ پەیدا بکەین؟ ئایا نێتفلێکس هەموو فیلمێکی هۆڵیوودی تێدایە؟ نەخێر نێتفلێکس هەموو فیلمێکی هۆڵیوودی تێدا نییە. دەتوانی ئەگەر لە کوردستانی دەتوانی My TV بەکاربینی، app ی My TV لە هەموو شوێنێک لە ئەندرۆید iOS هەیە، زۆربەی شتەکانی تێدایە. گەران لە ماڵپەڕە کوردیەکان هەیە، بەڵام بە هەندێک فیلمی کۆن هەیە تەنیا لە torrent دەبی download ی بکەیت کە ئەوانە شتێکی باش بەڵام شتێکی باش ئەگەر ناتوانی فیلمەکە بکڕی بە $10 $15 لە iTunes یان لە Play Store ی دەتوانی بیکڕی. ژاڵە کوردی دەڵێ هەر لە کوردستان 24 ئەبی یان لە پرۆژەت هەیە کە بچیە شوێنێکی تر؟ وەڵاهی تاوەکو ئێستا پلانەکەم بەو شێوازەیە، بەڵام ئەگەر offer ێکی باشتر و شوێنێکی باشتر بێگومان offer م پێشکەش کە بزانم بگونجێ لەگەڵ ئەو کارانەی کە من دەیکەم. بێست هیرۆ دەنووسێ سڵاو ڕێز بۆ مامەی مامە ژیری خۆشەویست زۆر سپاس. فیلمی Jungle Cruise چۆنە بەلاتەوە؟ Jungle Cruise م نەدیتە تا هەوکەستا لێش review م لە بۆی نەکردیە. ئەو فیلمەی The Rock و مێل بلەنت تێدایە. باوەڕ بڵە دەنووسێ بۆچی تا ئێستا review ت لەسەر فیلمە تورکیە ترسناکەکان فیلمی زۆر باش و بەهێزن یان باسکردنی سینەمای تورکی بەعام سەرکەوتو دەرێ بۆچی باس فیلمی تورکی ناکەن؟ من خۆم کاریگەرم بە میوزیکی تورکی بەڵام بە سینەمای تورکی زۆر کاریگەر نیمە، هۆکارەکەش بۆی دەگەڕێتەوە هاوڕێن کە زمانەکەی نازانم، چونکە بەڕاستی من ناتوانم سەیری فیلمێ بکەم کە زمانەکەی تێنەگەم، ئیلا فیلمی هەندێک جار فیلمی فەڕەنسی ئەڵمانی ئەوانە هەیە کە پێویستە سەیریان بکەم لە بە کارەکەی خۆم، بەڵام سەیرکردنی فیلمێک کەوا زمانەکەی جودابی لەگەڵ ئینگلیزی یاخۆ لەگەڵ عەرەبی، چونکە لەگەڵ عەرەبی کێشەم نییە لەگەڵ ئینگلیزی کێشەم نییە، لۆ من تۆزێک ئیزعاجە دەبی ژێرنووس بخوێنمەوە دایمە چاوم لە ژێرنووس بی ئاگام لە فیلمەکەی نابی یاخود دەی بە دۆبلاژ سەیری بکەم کە ڕقم لە فیلمی دۆبلاژ دەبتەوە هەرچەندە بەخۆش بکات خۆیشی دۆبلاژم دەکرد. مهم ئەوە جیاوازەکەیە گەنا هیچ شتێکم نییە بەرامبەر فیلمی تورکیم، هەندێک زنجیرەی تورکیم دیتە کاتی خۆی بەڵام زۆر زۆر سەرسام نیمە، ڕاستە فیلمی ترسناکی زۆر خۆشیان هەیە بەڵام زۆر سەرسامیش نیمە پێیان لەبەرەوەی نەمبینیوە لێ سەرسام نیمە. ئەحمەد کەی کەریم دەنووسێ سڵاو کاکە ژیر چۆن فێری زمانی ئینگلیزی بیت لە ڕێگەی یاری کردن یان فیلم؟ هەردووکیان بە تایبەتیش یاریکردن زۆر زۆر باشە کە حەز لە یاریکردن دەتوانین لە ڕێی یاریکردن فێربی، زۆربەی dialogue ەکان ژێرنووسیان هەیە، ژێرنووسەکان یاریەکەی pause کەم بزانە ئەو ڕستەیە مانای چییە. لە ڕێگەی فیلمیش زۆر زۆر باشە بەڵام بە ژێرنووسی سەرەتا بە کوردی ژێرنووسی کوردی دوای بیکە ئینگلیزی لە خۆتی قورس کە بە ژێرنووسی ئینگلیزی زمانەکەش ئینگلیزیە شتێک تێنەگەیشتی pause ی کە لە قاموس لێکی دەوە لە گوگڵ لێکی دەوە لە شوێنێک لە بینگ لە شوێنێک لێکی دەوە ڕستە ڕستە تێدەگەی ئەو کات ماندی بوونی دەوێ بەڵام فێر دەبی. پیتەر جێریکۆ دەنووسێ مامە ژیر Nintendo Switch ئەکڕین زۆر زۆر چاوەڕوانی Nintendo Switch ی مە version نوێیەکەی بێ ان شاء الله دەیکڕم و review لە بۆ دەکەم لە بۆتان. مەڕوان دەنووسێ ژیر چاومانی بە عینەکەوە جێگەیەکت هەیە لە دڵی هەمووان ئەوجا gamer بی یاخود سەیری فیلم ببی بەردەوام بە. زۆر سپاس کاکە مەڕوان. ئەحمەد ڕەو دەنووسێ سڵاو question ەکەی ئەوەیە پرسیارەکەی وێ ئایا کاتێک بووی بە YouTuber چی وای لێ کردیت بەردەوام ببیت و ئایا باوەڕت بە خۆت هەبوو؟ بێگومان یەکەم کە یەکەم شت باوەڕم بە خۆم هەیە لە زۆربەی شتەکان و باوەڕ بە خۆبوونیشم وای کردیە هەم لە کارەکەی خۆم وەکو میدیاکار و هەم لە یوتیوبیش بەردەوام بم. بەڕاستی تاکە شت کە وای لە من کردیە لە ژیانم بەردەوام باوەڕبوونە بە خۆم و بە تواناکانم، بەڵام باوەڕێک نەک بڵێم من سپایدەرمان توان هەموو شتێکی بکەم، دەزانم چم پێ دەکرێت دەزانم چم پێ ناکرێت. واتە وشەی باوەڕ بە خۆبوون واتە دەزانی چی دەتوانی چی بکەی و دەتوانی چی نەکەی، نەک باوەڕت بە خۆت بیورێ هەموو شتێکی دەکەم. ئەو قسەیە وانە، درۆیەکی گەورەیە، کەس ناتوانێت هەموو شتێک بکات. بەڵام ئەگەر لە خۆت تێگەیشتی دەزانی قودرەتت چەندە، دەتوانی چ بکەی و ناشتانی چ بکەی و بشزانی کە ئەو شتەی نازانی و بشزانی کە ئەو شتەت پێ ناکری، ئەو کاتی بە تەواوەتی لە خۆت تێدەگەی، باوەڕت بە تواناکانی خۆت دەتوانی هەموو شتێکی ئەنجام بدەیت کە بتەوێت. محەممەد تا ئێستا PES و فیفا تەواو کردیم ئەو پرسیارە و چیەوەی وایە برێ تاوەکو ئێستا فۆرتنایت تەواو کردیم PES و فیفا خلاص نابی برا. هەنگاو دەربەندی setup ەکەت چەندی تەکلیف کردی هەمووی PC PC PS ئێکس بۆکس؟ پرسیار یەکەم جواب PC یەکەم نزیکەی بە شاشە و تەرتیبات و هەموو شتەکانیەوە نزیکەی 1500 دلارێک لەسەر ڕاوەستای 15 وەرەقەیەک. پلەیستەیشنەکەی خۆشم گران کڕی نزیکەی لە 11 وەرەقەی گرانتر بوو و ئێکس بۆکس سیریەسەکەشم نزیکەی 700 دلارم پێدا نزیکی 700 دلاری. ئایا پێت وایە خزمەتگوزاری گەیم پاس هێندە سەرکەوتوو بێ خەڵک بڵێن وەکو نێتفلکس وایە؟ بێگومان گەیم پاس زۆر سەرکەوتووە بەڵام هێشتا قازانجی لۆ ئێکس بۆکسی نییە، بەڵام سەر سەرکەوتووە ژمارەی subscriber ەکان بەردەوام لە بەرزبوونەوەی لە دابەزین نییە بۆ سەرکەوتووە. و ئایا پێت وایە ئێکس بۆکس بە گەیم پاس لە PS دەباتەوە؟ بردنەوە و دۆڕاندن نییە لە مابینی پلیستیشن و ئێکس بۆکسی. پلیستیشن ڕێگایەکی جیاوازی گرتیە، ئێکس بۆکسیش ڕێگای جیاواز بێت. هەردووکیان براوان لە ڕێگەی خۆیان، ئەگەر وەکو ڕکابەری باوەڕ ناکەم کەسیان لە کەسیان بن، چونکە زۆر جیاوازن. ئەویان خزمەتگوزاری و گەیم پاسە، ئەویان یاری تایبەتی 70 دلاریە. دڵی مامە ژیر. چامانی کاک هەنگاو. سرود مزوری بۆچی دەستت بە reaction ی کۆمیدی ناکەی لە مێژ نەت کردوە وەڵاهی هاوڕێیان با ڕاستەکەتان پێ برێم حەزم زۆر لە بابەتی کۆمیدی هەیە وە لە ژیان ڕاستی و کەسانی کە دەشمناسن زۆر زار نوکتە و تەرتیبات شتی دەڵێنەوە بەڵام گەیشتیمە قۆناغێک لە یوتیوبی حەز ناکەم بابەتی بێمانا بڵاو کەمەوە تەنی ئەگەر تەمشاتان کرد ڤیدیۆی زۆر کەم بڵاو دەکەمەوە بەڵام ڤیدیۆکان هەموویان سوودە یان ڤیدیۆی زۆر باشن quality یان باشە quality مەبەستم ڤیدیۆ نییە لە ڕووی ناوەڕۆکەوە حەز ناکەم ڤیدیۆی بێمانا بڵاو کەمەوە لەوانەشە جارجارە ڤیدیۆیەکی کۆمیدی خۆش بڵاو کەم بەڵام بەگشتی حەز دەکەم سوود بگەیەنم چونکە مەجالێکی زۆر نیە ڤیدیۆ دروست کەم دەمەوێت تەنها channel ی ژیری دوم لەبەر خاتیەوە دروست کردێ کە بتوانم فیلم و هەندێک game ی تایبەت هەیە لێی بڵاو کەمەوە لەبەر خاتری ئەوەیە کەوا دەمەوێت گرنگی بەو شتانەش بدەم چونکە لە channel یەک ناتوانم شتێک بڵاو کەمەوە لەبەر مەسائلی ئالگۆریتمی یوتیوبی کە هەموو شتێک سەرکەوتوو نابی تەنیا ئەو شتانە بڵاو دەکەم کە سوودی هەیە لە بۆ ئێوەی خۆشەویست. زانیار کرمان دەنووسێ یەکەم جار سڵاو ڕێز ئەوەی ئەو giveaway انەی دەتکرد لە بەرنامە سفرەک ژیر 10 دۆلارەکە پارەکە لە یوتوب ئەتهێنا یان پارەی خۆت واتە ئیشی سەرەکی خۆت؟ ڕاستەکەتان پێ برێم بەشەکی یوتوب بووم بیدایەتەکان بەڵام دوایە پارەکە یوتوبی بەشی ئەو شتانەی نەدەکرد چونکە بەڕاست زیاتر لە 1000 دلارمان کردە دیاری یان 10 وەرەقەمان کردە دیاری چونکە هەموو هەفتان هەمان بوو هەموو هەفتان جگە لەوەش لە جاری وابوو لە فەیسبوکیش پارەمان دەبەخشی جاری واش بوو لە ناو live یش پارەمان دەبەخشی جاری وابوو تەنیا لە ڤیدیۆ دیکەش پارەمان دەبەخشی پارەکە یوتوبی بەشی نەدەکرد ڕاست چونکە پارەی یوتوب یەکجار یەکجار کەمە لە کوردستان یعنی زۆر زۆر کەمە. یعنی هەموو یوتیوبەرەکان وانە نەک بە زەمەن پارەی یوتیوبی لە کوردستان کەمە بەڵام پارەی خۆم بەرچی خۆم ئیشکردنی خۆم دەردەهینە لەبەر خاتری ئەوەی کەوا ئێوەی خۆشەویست سوودمەند بن بەڵام گەیشتمە قۆناغێکەوە زیاتر لەوانەیە نەمتوانی بێ و پارەی بەخشم لەبەر ئەوەی منیش خاوەن عایلەمە مەسروفم هەیە وەکوتم setup ەکەم زۆر گرانە بەردەوام شتی نوێش زیاد دەکەم کامێرای نوێ تەرتیباتی نوێ لێ باش کات ڕام گرتێ بەڵام ئینشاڵڵا لە داهاتوو بەس پارەم بێتەوە دەستی بتوانم سەرفی بکەم لە ئێوەی خۆشەویست دەیکەمە دیاری تاوەکو سوودی لێ وەگرم بەڕاست کە دەمێ ئاگامە سوود وەگرن دەمێ ئێوەش سوود وەگرێ لەناو دڵەوە قسەی دەکەم. یعنی ئەوە نە پۆزە نە ئەوە لە بۆ view یان لە وڵای کوشتیە ئەکید من لەوەی تەنیا دەمێ ئێوە سوود بەگرن دنیای video game دەوڵەمەندن تو ئەگەر ژمارەی ئێوە زیاد بی ئەو کاتی من قازانج دەکەم view بەرز دەبتەوە بەڵام دەمێ ژمارەی ئێوە زیاد بی لە game بەردەوام بن. کاکە محەممەد جەوهەر دەنووسێ ئاساییە گەر پێمان بڵێ بۆچی GT ت فرۆشت مەبەستی ئۆتۆمبیلی GT یە. کاکە محەممەد جەوهەر هۆکاری فرۆشتنی GT ەکەم دەشزانی. ئەکیدم چکە نۆژەنی برام پێی گوتی لەبەرەوەی بووکەوە کێشەی حەماوەی هەبوو ئۆتۆمبیلی GT 2019 و 20ەکان بە گشتی لە ئەوەندەی پرسیتم ئەوەندەی لی دەزانم کێشەی حەماوەیان هەیە حەماوەیان بەرز دەبتەوە هۆکارەکەش چ بوو کە فرۆشتم لەبەرەوەی نەمدەویست پارەیەکی زۆری لێ سەرف بکەم کە ئۆتۆمبیلەکەشم زۆر بەدڵنەوە بەڕاستی زۆر ڕق بوو نازم ئی من وابوو یان بە عام وایە ئەو شتەی نازانم زۆر ڕق بوو ناخۆش بووم و ئۆتۆمبیلێکی خراپ بوو و لە چاو ئەو شتانە نەبوو کە من چاوەڕێم دەکرد بۆیەش فرۆشتم کامیرێکم کڕی لە پاش فرۆشتنی دۆزە نازدارەکەی خۆم بەداخەوە یەک گەورەترین غەڵەت بوو لە ژیانم زانم غەڵەت کەم دەڵێم غەڵەتم کردی گەورەترین غەڵەت لە ژیانم فرۆشتنی دۆزەکەی بوو پەلەم کردە فرۆشتنی فرۆشتیشم زەرەرێکی گەورەشم لێ کرد لە GT ەکەش زەرەرێکی زۆر گەورەم لێ کرد بەڵام ئینشاڵڵا خوای گەورە دەرفەتمان دات و دووبارە بیکڕمەوە مەقسم دۆزەکەی کاکە پاڤێل دەنووسێ کاکە ژیر کەس هەیە کەس هەیە بێتە شوێنی چادویک بۆسمن وەکو بلاک پانتەر بەردەوام دەبێت؟ نەخێر، ڕۆڵی چادویک بۆسمن وەکو بلاک پانتەر کۆتایی هات و مارڤڵ یاخود کێڤن فاگی سەرۆکی مارڤڵ ڕایگەیاند کەوا کەس ناینە شوێنی وی، دەڵێن لەوانەیە لەناو فیلمەکەش کارەکتەرەکە بمری یاخود سەفەر بکە یان نەمینێ، لەوانەیە خوشکەکەی بێتە شوێنی یاخود بلاک پانتەرێکی دی نوێ دروست بکەن. کاکە ئارا دەنووسێ بۆچی PS5 internet browser ی نییە؟ پرسیارێکی جوانە بەڵام وەڵامەکە لەکنە من نییە. سۆنی داینەنایە لەبەر چ داینەنایە لەبەر مەسەلەی hack و crack و مەسەلەی security نەیدەویست لە سەرەتای بڵاوبوونەوەی پلەیستەیشن 5 کە bug ی زۆرە هەموو سەرەتای دروست بوون یاخود بڵاوکردنی هەموو شتێکی bug ی زۆرە واتە کێشەی تەکنیکی زۆرە نەیدەویست لە ڕێگەی browser ەوە پلەیستەیشن 5 هاک بکرێ یاخود یاریەکان بە crack دابنرێ بۆی داینەنایە بەڵام هەر دەتوانی browser ی بەکاربینی چۆن دەتوانی ئەپی تویتەر یاخود لە کاتی نامە ناردن لە بۆ کەسەکی یاخود لە شوێنی share کردنی تویتەری دەتوانی لەوێ ماڵپەڕەکەی ماڵپەری تویتەری دەبتەوە لەوێ دەتوانین browser بەکاربین هەموو سایتێک دەبتەوە بەڵام وەکو فەرمی browser ی نیە نەخێر. کاکە ڕۆڤان دەنووسێ مامە حەزمان دەکرد لە کەناڵی کەی 24 لە جیاتی ئەو کچەی باسی game ئەکا تۆ لەوێ بایتی باشتر نەبوو هەواڵی game لەو کەناڵە بەدەر بخەی بە جدی ئەو پرسیار جوانە بەڵام زۆر سیاسیە بۆیە وەڵامت نادەمەوە ان شاء الله نازانم ئەمی دەبین لە یوتیوبی ئەو بەسە. کاکە مەلیک چۆمانی دەنووسێ بۆچی تەنها reaction بۆ کاریگەر دەکەی لە hip hop ی کوردی؟ ڕاپەری زۆر باش و بەهێز هەیە تۆ تەنها بە کاریگەرت گرتووە وابزانم بۆ view وا ئەکەی چونکە بەناوبانگە و ڕاپەرەکانی تر ناوبانگیان نییە. وەڵاهی بەخۆم reaction لە بۆ گۆرانی زۆر کەم دەکەم تاک تاکەی جار جارەیە لەبەر چ لە بۆ کاریگەریش دەکەم لەبەروی کاریگە برادەرمە وەروەها لە social media بەدام قسە لەگە یەک دەکەین جار جارە ڕاپەرەکانی دیکە بەڕاستی ناتوانم لەگەڵ دەم بکەم لەبەرەوەی لە کوردستان وەکو جیهان نییە ئەگەر reaction لە بۆ یەکەکی بکەی یوتیوب دەڵێەوە copyright ە وە کابراش لەباتی ئەوەی بڵێ okay ئەو کلامی لە بۆ گۆرانەکەی من دەکەم لەباتی copyright ەکەی لابا دەیهێڵتەوە یاخود channel ەکەی من خرا دەکا. ینی هونەرمەندی کوردی لەگەڵ ڕێزم زۆربیان سیستەمی copyright ە نازان چیە تەنیا copyright دەنێرن نازانی کە یوتیوبەر ڕیکلام لە بۆ دەکا ئەوە کێشەکەیە برای ئەزیزم لە بۆ view ش نییە قەت reaction لە بۆ view ی نەکردیە جگە لە کاک ستفوی نەبی وەبزانم ئەوم لەبەر خاتری view ی کرد یان ڕقم لێ دەبووە نا ڕقم لێ دەبووە. ژیار دەنووسێ ئێکس بۆکس سیریس ئێکس یاخ PS5 کامیان زیاتر شایانی 500 دلارەکان هەردووکیان شایانن بێگومان بەڵام ئەگەر یەک دانە 500 دلاریت هەبێ بە کامیان بدەی باشترە بگەڕێتەوە سەر خۆت ئەگەر ئەتوو. Game Pass ت پێ باشترە یاریەکانی ناو Game Pass ی لە یاریە تایبەتەکانی PlayStation ی Xbox ی بکڕە. ئەگەر PlayStation 5 لەبەر خاتری یاریەکانی God of War Last of Us ئەوانە پێ باشترە PlayStation ی بکڕە. بەڵام ئەگەر کەیفت بە هیچیان نایە نە یاریەکانی Xbox ی نەوە Xbox ەشی بکڕە لەبەر Game Pass ەکە باشترە لە خزمەتگوزاریەکانی PlayStation ی. سەلمان سەرکەوت دەڵێ PS5 quick resume ی هەیە وەکو Xbox Series S و X؟ نەخێر نیەتی، بەڵام یاریەکان خێراتر پێدەبن. هەموو یاریەکە نا، بەڵام یاری تایبەتەکانی خۆی زۆر خێرا پێدەبی، لەوانە پێویست بە quick resume ی نەبی. بەڵام شتێکی زۆر باشە quick resume. بەڵام لە ئێستا Xbox یش ئەم بخۆم Xbox م هەیە، quick resume هەموو کاتێک کار ناکات، زۆر یاری هەیە crash دەبی یاخود نایەتەوە هەمان شوێن. ئەو کێشانە هەر هەیە. هەرسن جەماعەتی Xbox تووڕە دەبن دەرێ نەخێر وانە، بەزە من هەمە لەوانەیە گۆ زۆبەتان نەتانبی، ئەمن هەمە ئەم دەزانم کە وان نییە، بەو شێوازەش نییە. کاکە ئارۆ پرسیارێکی زۆر جوانی هەیە دەڵێ سڵاو لێبێ مە کاکە ژیر زۆر سپاس، پرسیارەکەم ئەوەیە کە لەبەر چی پێت وایە ئارثەر مۆرگن ڕۆڵێکی جوانتر و بەهێزتر ئەبینێ لە کرەیتۆس و جۆڵ؟ لەبەرەوەی ئارثەر مۆرگن پێم وایە مرۆڤترە و کە ئەو ئەکتەرێک کە ڕۆڵی ئارثەر مۆرگن دەجێڕی کە ناوی ڕۆجەر کلارکە، ئەکتەرێکی چاکترە لە چاو ئەکتەرانەی ڕۆڵی جۆڵ و ڕۆڵی کرەیتۆس دەجێڕێ. و بەک خۆشم کاریگەرترم بە ئارثەر مۆرگن لەبەری مرۆڤترە. کرەیتۆس مرۆڤ نییە، god ەکی یۆنانیە یاخود خوایەکی یۆنانیە، کەسێکی باش نییە زۆر و ئەو کارانەی کردی تەنیا لە خزمەتی نفسی خۆی بووە. ڕاستە خۆشمان دەوێت، بەڵام وەکو مرۆڤ مرۆڤێکی باش نییە. بەڵام ئارثەر چیرۆکەکەی زۆر خەماویە، وەروەها کاتێکی زیاترمان لەگەڵ ئارثەریش بەسەر بردی، لەبەرەوەی نزیکەی 100 سەعات 200 سەعات چەندە 150 سەعاتی لەگەڵ بەسەر دەبێت یاریەکەی تەواو من زیاتر لە 100 سەعات لەگەڵ ئارثەر بەس ئەمن 300 400 سەعاتشم لەگەڵ ئارثەری بەسەر بردی، زیاتر دەیناسم و مرۆڤترە، دیالۆگەکانی باشترە و کاری باشتریش دەکات لەبەر خاتری تاقمەکەی خۆشی زۆربەی شتەکە ژیانە زۆربەی شتەکانی ژیانی دەکاتە قوربانی، بۆیە خۆشترم دەوێت، پێشم وایە باشترە. کاکە ژیار ڕسولی دەنووسێ بەشی IT یان English for the future؟ ئەگەر ئینگلیزی دەزانی بڕۆ بەشی IT، ئەگەر ئینگلیزی نازانی بڕۆ ئینگلیزی، ئینگلیزیەکە باشترە لەوە چوو. God of War 2020 بۆ Play چاردێ؟ کاکە جێگر نووسی بەڵێ. کاکە عومەر پرسیارێکی جوانی هەیە دەڵێ ڕاچێ سەبارەت بە ساڵی داهاتوو چی یاریەک شایانی ئەوە دەبێت کە ببێتە باشترینی ساڵی 2022؟ لەوانەیە God of War Ragnarok بیبا، نازانم جارێ چونکە یاریەکان دیار نییە چی یاریەک 2022 دەبی لەبەر دواخران و شتانەمان زۆرە. ئەحمەد خەلیل دەرێ بەس باسی Steam Deck بکە بە جوانی، بە ڕای تۆ شتێکی چۆن دەبێت؟ پێم وایە زۆر نازدار دەبی Steam Deck، واتە هەموو یاریەکانی PC لە شێوازێکی console ێکی وەکو Nintendo دەتوانین تاقیکەوە، لە وەک حاڵی دەگری دەتوانین یاریەکان تاقیکەوە. من وەک خۆم ئەگە بگاتە کوردستان بە سعرێکی مناسب یەکسەر دەیکڕم، ئای ناخۆم لەبەرەوەی پێویستم بۆ جیهازێکی لەو بابەتەی لە دەرێ بتوانم یاریەکانی PC لەنا بکەم کە لەناو Epic Games ی یەک تەنە یاریم هەیە. حەسەن جەمال دەنووسێت دەست خۆش ژیر گیان، پرسیارێکم بۆچی هەندێک کۆمپانیا یاری exclusive دروست دەکەن تایبەت بۆ console تایبەت بۆ console ێک کاتێک کە سەر بە کۆمپانیای سۆنی یان مایکرۆسۆفت نین؟ پرسیاری دووەم کەی بەرنامە بە پیری دەست پێ دەکاتەوە؟ مەسەلی بە ژیری ها نووسیدی بە پیری. زۆر سپاس بە هیوای بەردەوامی کاری. زۆر سپاس کاکە حەسەن. نمونە سۆنی لەگەڵ کۆمپانیای FromSoftware ڕێککەت بۆ دروستکردنی یاری Bloodborne تەنیا بۆ PlayStation. لەبەر خاتری چییە؟ سۆنی پارەی تێچووی دروستکردنی یاریەکەی تەرخان دەکات لە بە کۆمپانیای FromSoftware ی و marketing ەکەش هەر ئاگی سۆنیە، واتە FromSoftware هیچ زەرەر ناکات، یاریەکەش دروست دەکات، PlayStation خۆش لەبێ بڵاو دەکاتەوە. تەنیا و تەنیا لە کاتی بڵاوبوونەوەی سۆنی بەشێک لە قازانجەکەی داتە FromSoftware ی کە هێشتا قازانجی تام پارەی دروستکردنەکەیان لە بۆ دەدرێ، تا پارە کارمەندەکانی خۆیان دەن، وام لە کاتی بڵاوبوونەوەش بەشێکی پشکەچیان هەیە لەو پارەی کە دەستیان دەکەوێت، واتە کەس زەرەر ناکە. ئەوەی قازان ئەوەی زەرەر دەکە gamer ی console ی بەرامبەرە کە ناتوانێت یاریەکە تا سۆنیش لە مەسە سۆنی یا مایکرۆسۆفت لەبەر خاتری چ ئەویە دەکەن تاوەکو gamer ان console ەکەی وان بە مهمتر ببینن، لەبەر خاتری یاریە exclusive ەکان console ەکەی وان بکڕێت. بەرنامە بەژیریش وەڵڵاهی نازانم، ناتوانم وەعدتان پێ بدەم بڵێم چ ڕۆژێک دەست پێ دەکات چ وەختێک دەست پێ دەکات، جارێ پلانم نییە دەستی پێ بکەمەوە. هیوادارم هەمیشە سەرکەوتووی مامە ژیر. کۆمەڵگای کوردی پێویستی بە چەند کەسێکی وەک جەنابت هەیە. زۆر سپاس کاکە دەریا. باشترین فیلمی جەنابت چییە؟ وەڵاهی باشترین فیلم بە بڕوای من لە ڤیدیۆیەکی خۆشم باسم کرد، بەڵام باشترین فیلم زوو دەگۆڕێت لەبەرەوەی فیلمی نوێتر دەبینم، فیلمی کۆن هێنەم دیتە دەیە بینابینمەوە. بەڵام تاوەکو ئێستا کە بینیومە Citizen Kane یانیش Pulp Fiction یانیش Schindler's List، ئەو سێ فیلمە پێم وایە باشترین فیلمی منن. واگەی کەچیان هەڵبژێرم پێم وابی کەوا Citizen Kane ی هەڵدەبژێرم. باشترین زنجیرەی تەلەڤزیۆنیش بەلامەوە لە بینی Game of Thrones و Breaking Bad ە، بەڵام لەبەرەوەی Breaking Bad کۆتاییەکەی باشتر بوو لە چاو Game of Thrones ی بە بڕوای من Breaking Bad ی هەڵدەبژێرم بە بڕوای من. ئەگەر نا Better Call Saul یش هیچ جیاوازێکی نییە لەگەڵ Breaking Bad، بەڵام من دەیان زنجیرەی جیاوازم بینیوە، زنجیرەی زۆرم دیتە، بەڵام Walking Dead نەبینیوە، باوەڕش ناکەم واز زوو سەیری کەن، چونکە زۆربەتان لە پرسیار لە comment نووسی بوتان. نازانم ئەویان چۆنە، بەڵام ئەو کەسانێک کە قەناعەتم بە قسەکانیان بینی و یانە دەڵێن تا سێ پێنج season ی بیدایەتی زۆر باشە، پێنج season ەکەی کەشی زۆر زۆر خراپە، بۆیەش سەیر نەکرێت. تاقەت نییە سەیری زنجیرەیەکی بکەم کە تەنیا سەرەتایەکەی باش بوو لە ئاخیرەکەشی لێ بێزار بم. و زنجیرەی Sons of Anarchy ڤیدیۆیەکی تایبەتی لەسەر دەکەم بەو جوانە. هێدی ئێچ قادر دەنووسێ. سەیری anime دەکەی؟ anime قەت سەیر ناکەم من و حەزم لە دنیای anime ش نییە لەبەرەوەی تی ناگەم و پێم وایە هونەرەکە لە بۆ من نییە، بەڵام سەیری Attack on Titans م کرد یاخود Attack on Titan، Attack on the Titan، شتێکی لە بابەتەیە. season ی یەک و دووم زۆر پێ باش بوو، سێ و چارم پێ خراپ بوو و بەشەکە کە ماشە چاوەڕێمە بیبینم ئینجا review لەبارەمی بکەم، چونکە بەڕاستی لێ review م لە بۆی نەکرد لەبەرەوەی ڕوئیەکی زۆر negative م لەسەری هەیە. نامێ بە خراپە باسی شتە بکەم کە بەتەواوەتی تی ناگەم و دنیاەکەی بزەبت تێ ناگەم. anime واتە هەندێک ستایل هەیە لەناو anime پێم وایە شتی زۆر باش نینە، زۆر جوانیش نینە. کاکە گەشتیار دەنووسێ لە نێوان کارەکەت و یوتوب کامیان زیاتر لا خۆشەویستە؟ ئەگەر یوتوب هەڵدەبژێریت ئامادەی ڕۆژێک لە ڕۆژان واز لە کارەکەت بێنی و کاری یوتوب بکەی بە بژێوی بۆ بژێوی ژیانت، لە کاتێکدا پارەی یوتوبەکەت لە مانگێکدا کەی پەیدا دەکەی نیوەی پارەی ئێستا ئەو کارە کە دەیکەی؟ هەر بژیت مامە fan ێکی گەورەم. زۆر سپاس کاکە گەشتیا، پرسیارێکی جوانە بەڕاستی، بەڵام پرسیارێکی قورسیشە. لە نێوان کارەکەم و یوتوب بێگومان کارەکەم هەڵدەبژێرم لەگەڵ یوتوب. یوتوبم زۆر خۆش دەوێت، بەڵام بەقدر کارەکەم لە بۆ من گرنگ نییە، لەبەرەوەی پێشەوەی حەزم مستە یوتوبی حەزم مستە کارەکەی خۆم، چونکە کارەکەی خۆم زۆر خۆش دەوێت. ئەگەر بێت و یوتوبیشم هەڵبژێرم بۆ نەوە دەخۆت دەڵێ بە نیوەی پارەکەی، بۆ نەگە خەریکی کارێک بووم کارەکەم بەدڵ نەبی زۆر و یوتوبەکەش نیوەی ئەو پارەیەم لە بکۆ کاتەوە کە لە کارەکەی دەستم دەکەویتن، بێگومان یوتوب هەڵدەبژێرم، چونکە قەت ئیشەکی ناکەم بەدڵم نەبی و لەگەر ئیشەکی بزانم زۆر بەدڵم نابی بەجێی دێڵم و نایکەم، چونکە بە پاش دەکەوی لە ژیان و ئەوە یاسای منیشە. کاکە ڕێدین ئیسماعیل دەنووسێت کام ساڵ بە باشترین ساڵی سینەما ئەزانی؟ بژی بەردەوام بە. زۆر سپاس کاکە ڕێدین، پرسیارێکی جوانە. لە ساڵە نوێیەکان پێم وایە ساڵی 2013 14 زۆر زۆر باش بوو، بەڵام دڵخوازترین ساڵم پێم وابی یاخود باشترین ساڵە بۆ فیلمەکان پێم وابی ساڵی 1999، چونکە زۆر فیلمی ناوازە بزانم لەو ساڵ بڵاو کرا، بزەبت فیلمەکانی The Matrix، Fight Club، Sixth Sense، Being John Malkovich، Magnolia، The Blair Witch Project، Inside، The Insider، Three Kings، Office Space، Toy Story 2، وەرا Boys Don't Cry کە زۆر فیلمی نازدارن لەو ساڵی بڵاو کرانە. پێم وایە وەک خۆم 1999 هەڵدەبژێرم کە زۆر فیلمی منی تێدایە کە لەو ساڵە بڵاو کرایتەوە کە پێم وایە چێکنە باشترین فیلمەکان لە مێژوودا. دەست خۆش بۆ پرسیارەکە، زۆر زۆر جوان بوو کاکە ڕێدین. کاکە محەممەد ستار دەنووسێ کاک ژیر سەرکەوتوو بین، یەک لە باشترین یوتیوبەرەکان. زۆر سپاس. بۆچی نیولاینت جێهێشت؟ وەڵاهی لەبەرئەوەی لە شوێنێکی باشتر کارم دەستکەوت دۆیە جێم هێشت. کەی 24 یاخود نیولاین؟ هەردوولام خۆش دەوێ، ناتوانم یەکەکیان هەڵبژێرم. خۆشترین ئەنیمەیشن یاخود anime ی ژیانت؟ Rick and Morty وەکو ئەنیمەیشن. بۆچی نان گران بووە؟ گران بووە نان؟ وەڵا بزانم لە هەولێرێ هەبوو چ خۆی بوو. پەتاتە کیلۆی بە چەندە؟ بزانم 500 یە. کوردستان 24 بەجێ دەهێڵی یان دەچیتە کەناڵێکی دیکە؟ داهاتوو دیار نییە و نازانم کو دەبی. سەرکەوتوبی خارە چاومانی خارە. زۆر سپاس خارە جێن. وەڵامی پرسیارەکانی یوتوب دەدەمەوە کە لە community post پۆستم کردبوو، نزیکەی لەوێ 600 پرسیارێک هاتووە، لەوانەیە وەڵامی هەموو نەتوان بدەمەوە، بەشێکی زۆری وەڵام دەمەوە. کاکە محەممەد لە channel ی یوتوبی حەمە کوردش کە زۆرم خۆش دەوێ دەنووسێ بژی براکەم. زۆر سپاس مامە حەمە. پرسیار کاریگەری بەکامی یوتیوبەری جیهانی؟ ژیری ژیر. زۆر سپاس بۆ پرسیارەکەت، پرسیارێکی زۆر زۆر باشە بەڕاستی. تاوەکو ئێستا وەڵامی بزانم پرسیارم لای تۆ لە ناو یوتیوبی. دڵخوازترین یوتیوبەرەکانم لە ناو یوتیوبی کوردی channel ێکە، چەند channel ێکە. یەک لەو channel انە بەناوی میستیکە کە من زۆر هەواڵی video game ئەوشتانە لەوی فێربووم بەڕاستی، شێواز دروستکردنی هەواڵی video game، و channel ێکە کە من سەرجەم ڤیدیۆیەکانی سەیر دەکەم، یەک ڤیدیۆی پێ تێناپەڕێنم. channel ەکەی تایبەتە بە هەواڵی video game و بابەتی ناو پلیستیشن بە تایبەتی. و channel ێکی دیکەس مارکس براونی، پێم وایە لە بواری تەکنەلۆژی بە خۆم تەنیا سەیری ئەو دەکەم. لە بواری فیلم و سینەما سەیری دوو کەس دەکەم، ئەویش جەرمی جانز لەگەڵ کریس تاکەر، هەردووکیان لە بۆ review فیلمی زۆر زۆر باشن. و لە بۆ هەواڵی فیلم و سینەماش نەک review، لە بۆ هەواڵیش سەیری ئەو خانمەی دەکەم لە channel ی Beyond Trailer کە شتەکانی زۆر سەرنجڕاکیشە، وەروە زۆر معجیبی زانیاریەکانی ئەویشم کە بەخۆی هەم ڕۆژنامە نووسە و هەم یوتیوبەریشە. لە ئەوە عالەمیەکان بەڕاستی لە عالەمیەکان سەرجام بەوانە، بەڵام وەڵامی باشترین یوتیوبەری کوردی جارێ نادەمەوە، ناڵێم چێ باشترینە و چێ باشترین نییە و مەوزوعێکی زۆر دوو قۆڵە سیاست تێدا نامەوێت جواب دەمەوە جارێ. کاکە ڕێکۆ دەنووسێ سەرەتا سڵاو مامە ژیر، هیوام باشیتە. زۆر سپاس. ڕاچێ لەسەر زنجیرەی Prison Break، یەکێکە لە دڵخوازترین زنجیرەکان لە ژیانم، بە تایبەتی season ی یەک لە بۆ چار زۆر زۆر خۆش بوو بە بڕوام. کام rapper top ێکە لای تۆ؟ بێگومان ئێمنەیم، منافەسەشی ناکرێ. لە پاش ئێمنەمی ئینجا توپاک بە لای من دەرەجە دووە و لە پاش توپاکی 50 سنتە ئینجا جەماعەتەکەنا. بەڵام وەکو من وەکو خۆم ناڵێم ئێمنێم لە توپاکی باشترە، بەڵام بڕای من ئێمنێم لای من top ێکە، لەبەرەوەی زۆربەی تەمەنی ژیانی خۆم لەگەڵ ڕاپەکانی ئێمنێمی بەسەر بردیە، وەروا زۆر power و هێزی پێدامە لە شعرەکانی خۆی. سەرکەوتوبی بە هیوای دەڵام. زۆر سپاس. کاکە عەبدوڵڵا کەرکوچی دەنووسێ first my favorite YouTuber. زۆر سپاس. second کورە بابی کەمە کوردی. کاکە مامە ژیر باشترین و باشترین و باشترین ڕێگامان پێ بڵێ بۆ فێربوونی ئینگلیزی بەبێ لەبەرکردنی یەک. ڕستەی گرامەر ئیتر لە فیلمەوە بیان هەر شتێک. سەیری فیلم بکە، بە تایبەتی ژێرنووسی ئینگلیزی. تۆ سەیری فیلمەکە دەکەی، کابرا قسە دەکە، مەسەلەن دەڵێ Hey, where are you going? Where are you going? لەوانەیە بە تەلەفوز تێنەگەی، بۆیەش وا گوتم where are you going بە ئەمریکیی زۆر سەقەت. بەڵام ئەگە ڕایگری pause ی بکەی دەبینی لە ژێرنووسەکە نووسرا where are you going. نازانی ئەو ڕستەیە مانای چیە. وشە وشە لە یوتیوب یان لە شوێنێک لە گوگڵی لە شوێنێک لە translate ی کە وشە وشە ڕستەکە تێدەگەی، کە ڕستەکە تێگەیشت جارشکە کابرایەکە گوتیەوە where are you going دەزانی مەمانای ئەوەی دێ چێوە دەچی. So بەو نوعی فێر دەبی. Trust me, okay, believe me, that's the only way, in a faster way you're gonna learn goddamn English. نەوژین دلێر دەنووسێ سەرەتا سڵاو، زۆر سپاس. کام یاری زۆر کاری تێکردووی؟ بێگومان Red Dead Redemption 2. کام فیلم زۆر کاری تێکردووی؟ وڵی زۆر فیلم کاری لەمە کردی، بەڵام نوێترین فیلم کە کاری تێکردیمە کە تازە بینیوە، فیلمەکە نوێنێ کۆنە، Schindler's List ە. زۆر کاریگەرم بۆ فیلمەی. سەرکەوتوبی، زۆر سپاس. کاک ژیر هەر سەرکەوتوبی، دەست خۆش. بەس پرسیارێکم هەیە، بۆ گاڵتەم نییە ها، بەڕاستیمە، نوێژ دەکەی؟ ئەی هاوار هەیە پرسیارە. بەڵێ دەیکەم، ئینشاءاللە خوای گەورە لە ئێمە و لە هەرمووتانی قبوڵ دەکە، چونکە حەز ناکەم کەسێکی وەک تۆی خۆشەویست نوێژ نەکات. زۆر سپاس، بەڵێ دەیکەم، هیوادارم هەر هەمووشمان بیکەین، بەردەوامیش بێن نوێژکردن، چونکە یەکە لە شتە باشەکانی ژیانت کە زۆر غەڵەتم لە ژیانی خۆم، زۆر جار دەم زۆر کات نەم دەکرد، بەڵام ئێستا الحەمدللە سپاس بۆ خوای گەورە هەموومان هیدایەت بدە ئینشاءاللە. سەهان گەیم دەنووسێت سەرەتا سڵاو مامە ژیر، پرسیار تا ئێستا خراپترین برینی دەستت کامە بۆوە کی بووە؟ وەڵی دوو جێم هەیە کە زۆر خراپ بووە، کانی چێن دەرە ئەوەت، یەکەچیان ئێرەمە کە لە کامیری بەدیار ناکەوی، بەڵام ئێرەی خۆم بڕیە و دوورایتەوە، زۆر زۆر ئیزعاج بوو، جێیان پەنجەمەوە لێ هات، زۆر ناخۆش بوو. لەگە سەرشانیشمە ئێرەمە کە ئێش تقریبا پێشش تەقەرەک دوورایتەوە، ئەوەش ماتۆڕ لێدام بە دەرکەی کەتنە مەکتەبێ، دەرکەم لە ئەو شیشەی چەقی کە دەرکەی پێ ڕادەگری چۆن ناو ئێرم دەریان هینە، گوتی خڕت ئێری دڕاندم، ئیزعاج بوو، ناخۆش بوو، یادگەرێکی ناخۆش لە ژیان. کوردش گەیمەر دەنووسێ سڵاو مامە ژیر، لە 28 K sub ەوە لەگەڵتم، پرسیار what do you wish؟ سەرکەوتوی مامە ژیر. I wish to be a millionaire. ئاو ڕاستیکەی دەنووسێ پرسیارەکە بنەوێ لە یاری GOTY، لە یاری God of War ی تازە، گەر Ragnarok مان تەواو کرد دوای ئەوە ئەتوانین explore بکەین؟ بەڵێ دەتوانین، وەکو God of War ی کۆن دەبیتن. Gran Turismo 7 خۆشتریان Forza Horizon 4؟ Gran Turismo 7 نازانم کو دەبیت، چونکە Forza Horizon یش زۆر جیاوازە لەگەڵ Gran Turismo ی، بەڵام ئەگە بڵێ Forza Motorsport یان Gran Turismo کاتوانم وەڵام بدەم، بەڵام ئەو کات چەناتە بەڵێ Gran Turismo 7 نەکرێ، بەڵام Gran Turismo وەکو Forza Motorsport یان نەک Forza Horizon، چونکە Forza Horizon یاریێکی arcade ی simulation ی جیاوازە لەگەڵ کە تەنیا simulation ی car ە Gran Turismo. تەنها ئەوەم هەیە کە YouTuber ێکی زۆر سەرکەوتوی، بژی بەردەوام بە. کاکە نوقیە editor دەنووسێ زۆر سپاس. کاکە محەممەد دەنووسێ سەرەتا سڵاوی خوا گەورەت لەبێ مامە ژیری ئازیز و خۆشەویست. زۆر سپاس کاکە محەممەد، چەند پرسیارێکم هەیە، فەرموو. بۆچی ڤیدیۆی سپاسی فیلمەکان ناکەی؟ هیوادارمە بڕگەیە بر زیاد بکەیت. پرسیارێکی جوانە، بەڵام من review فیلمەکان دەکەم، سپاسکردن لە بۆ فیلمەکان دەی بە شێوازێکی تۆزە کۆمیدی بی، لەوانەیە هەموو فیلمێکی نەتوانم ئەو ڕێیە بخۆم دەم بە کۆمیدی باسیان بکەم، بەڵام پرسیارێکی جوانە، زۆر سپاس. ئایا واز لە بڕگەی editing lesson هێناوە؟ هیوادارم چارجارە ڤیدیۆ فێرکاری بڵاو کەیت. وڵای editing lesson ەکە تەنیا سێ ڤیدیۆ بوو، پێشتانم وت کە تەنیا سێ ڤیدیۆ لێ بڵاو دەکەمەوە. سێ ڤیدیۆکەش تەنیا بۆم بەستە بوو کە ئەوانە هیچ لە مۆنتاژ نازانن بتوانن ڤیدیۆیەک لە بۆ خۆیان بە Adobe Premiere مۆنتاژ بکەن و سێ ڤیدیۆکەشم بڵاو کردەوە. سێم و هیوادارم ڤیدیۆی تایبەت بڵاو کەیتەوە بۆ کەسانێک کە دەیانەوێت کاری تەلەفزیۆنی مۆنتاژ و graphic design بکەن، لە کوێ دەست پێ بکەن، باسی ئەزموونی خۆشت بکەیت. زۆر سپاس مامە ژیری عزیز، زۆر سپاس کاکە محەممەد. ئینشاءاللە پرسیارەکە زۆر جوانە و ئینشاءاللە دەیکەم و پرسیارەکە زۆر لە جێیە بەڕاستی، زۆر سپاس. ئایم کارۆف پرسیار ئایا God of War شایانی باشترین یاری 2018 بوو یان Red Dead؟ زۆر سپاس. پێم وایە هەردووکیان شایان بوون، بە تایبەتیش Red Dead زۆر زۆر شایان بوو، بەڵام God of War بردی لە بەرەوەی God of War لە ڕووی تەکنیک و لە ڕووی زۆر شتەوە لە Red Dead ی باشتر بوو، کورتریش بوو یاریەکە، بۆیە زۆر شتی باشتر. ڕەوەز گەیمەر دەنووسێ باشترین console بەڵای تۆ کامە بوو؟ بە خۆشەویستی کاک ژیر. زۆر سپاس، وەڵام دایەوە. درێ یەکێک لە باشترین یوتیوبەرەکان مامە ژیر، هیوادارم ڤیدیۆی زۆر دانی لەگەڵ کەناڵ لە کەناڵی ژیر ئینشاءاللە. زۆر سپاس، دۆقە و گەڵبەکەشی دانایە. سلام علیکم خۆشەویستان، ئەمە ژیر edition بوو، بژیت، هیوادارم سەرکەوتوو بیت. داواکاریەکم هەیە، تکایە review ی Harry Potter بکە. ئینشاءاللە وڵای حەز دەکەم، بەڵام دەبێ ببتە زستان و دووبارە لەگەڵ خێزانم سەیری سەرجەم Harry Potter ەکان بکەمەوە، ئینجا review بکەم. هەرچەند review شم کردیە لە page ژیر، سەرجەم review ەکانی Harry Potter ی هەموو بەشەکان هەر هەشتم کردیە، بەردەستە لە فەیسبوکی. بڕۆ سەیریکە، playlist ی خوێندنەوەی زنجیرە و فیلمی بکەوە دەیدۆزیەوە. خۆشەویستانم زۆر سپاس بۆ پرسیارەکانتان. جار جارە مەسەلەن دوسێ مانگ جارێک ڤیدیۆ question and answer دەکەین لەبەر خاتری ئەوەی کەەوە. update بینەوە لە زۆر شتەکان وەروە زیاتر یەکتری بناسین. زۆر سپاسان دەکەم، تکا دەکەم دگمە like، subscribe لەبیر نەکەن. تا ڤیدیۆیەکی دیکە ڕێز و خۆشەویستم قوڵ بکەن، خواتان لەگەڵ.